بەڕێزان سڵاتە نەبێ بەخێبن بۆ ڤیدیۆکی تری هێماتۆلۆژی لەم ڤیدیۆ سێ ڤیدیۆ دازووترا باسی لوکیمیاکەین طبعاً لوکیمیا چوار جۆرە نەخۆشیەکە زۆر بە وردی زۆر بە دیتێڵی ناوەتەکانەوە ئەگەر تۆ تەلەبێکی خولی دویت ئەتەوێ بەس دەرەجە بینی بەس سێری ئۆڤەرویو لەکچەرەکە من دوایەکە ئۆڤەرویوە وەکو تەکمیلەی ئەم چوار ڤیدیۆ باسەکەم اینجا کاتێک دەستەکەین بە مابەتە یەکەم ڤیدیۆکە ئەم ڤیدیۆیە باسی ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیاکەین قورسترین بابەتە یەکەم جار یەکەم ڤیدیۆ وردە قورسە کاتی زۆر پێم ناچارم کاتی زۆر پێم یەکەم بربەستە ئەم بربەستە شکا سێ ڤیدیۆکەی داهاتوو ئەوەنە خۆش بەدەسوێت هیچ قورس نابێت باز یەکەم جارەمە ڕەنگە تۆزی قورس بێت وەلا قورسیش نە بەڕاستی بەس تۆ یەک تۆستەرکیزکە لێرا زۆر بەوریش بەناوبەتەکەوە ئێستاکە دەست پێکەین جارێ بێت لەوە دەست پێین کە نۆرمال هێماتۆپۆیتس چۆن ڕوئایات ئەنی خانەکانی خوێن چۆن دروست بێت یەکەم جار تەمان کاتێک باسی بۆن مارۆکین لەسەر سێ ئاست باسی خانەکانەکەین خانێکی ستەمسێڵ ئەنی خانەکانی ستەمسێڵ خانەکانی کۆمیتد پریکەرسەر لەگەڵ خانەکانی لیت پریکەرسەر و مەچوەر کاتە تاکو بەرەو خوار بین مەچوریتی زیاوەکات ئێستا کاتێکە تۆڵی هێماتۆپۆیتیک ستەمسێڵ ئەوێت بە مۆڵتی پۆتنت پرۆجێنتەر ئالێریا دوو چین جیا ئەبنەوە چینێکیان مایلۆیدە چینێکیان لیمفۆیدە هەر لەسەر ئەم ئاستەشە کە جۆرەکانی لوکیمیا جیاکراتەوە کاتە کاتێکی ماڵین لوکیمیا با زۆر نەینووسم شتەکان لوکیمیا ئەکرێ بە دوو جۆرەوە جۆرێکیان لیمفۆیدە یعنی لیمفۆید ئۆریژنە جۆرێکیان مایلۆیدە ئەنجا ئەمە ژەکرێ بە دوو جۆرە ئەمە ژەکرێ بە دوو جۆرە ئەمیان ئەکیوتی هەیە کرۆنیکی هەیە ئەمیانیش ئەکیوتی هەیە کرۆنیکی هەیە کاتە لەسەر ئاستی ئەکیوت دوان کرۆنی لەسەر ئاستی ئەکیوت و کرۆنستی دوو ئەکیوت دوو کرۆنیک و لەسەر ئاستی جۆرەتیش دوو جۆر مایلۆید و لیمفۆید کەواتە ئێستا حالیان تێگەشتی کە چۆن شتەکاندا باش بێت تەمە کاتێک کە ئێمە ئەڵێین ئەکیوت چ ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیا کە یەکەم بابەتە باسەکەین چ ئەکیوت مایلۆید لوکیمیا ئەمانە بۆچ پێیانترێ ئەکیوت چونکە خانەکان ئیممەچوەرن ئەها ئەم تێبینە بزانن لەسەر تاوە ئەگەر خانەکانی لوکیمیا ئیممەچوەر بێت لە جۆری مایلۆید بێ ئەڵێ ئەکیوت مایلۆید لوکیمیا ئەگەر لیمفۆید بێ ئەڵێ ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیا ئینجا جۆرەکانی ئەم ئەکیوتانە زۆر خەتەرن باشە بەڵام لە کاتێک کرۆنیەکان زۆروانین بۆ چونکە ئەمانە مەچوەرن ئەین بەستەنا خانی مەچوەرە زیادی کردووە ئەمان خانی ئیممەچوەرە زیادی کردووە ئێستا باسین کە مشکلەکانی ئەکیوت چییە دوای کاشینسە کرۆنیک یعنی یەکەم جار ئەڵێن ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیا باسەکەین ڤیدیۆ دووەم ئەکیوت مایلۆید لوکیمیا ڤیدیۆ سێەم کرۆنیک لیمفۆسیتیک لوکیمیا چوارمیش کرۆنیک مایلۆید لوکیمیا ئاو بۆش بەسەر چی ناوەتەکانەوە ئێستا تۆ گەردی قەتبەی مایلۆیدەکە سەرکە مایلۆیدەکە دابشێ بۆ دوان مەسەن تۆ میکس هەیە یا بی و ئێم و ئی هەیە و دوایەکە ئەوانیش دابشن بۆ ئەمسیانە ئەمە تاڵەترین ئیدیشنی مۆزۆی هێماتۆپۆیتسە کە بە وردیە هاتبێتە مۆزۆکەوە ئەیتە ڕاستی ئەم سیفیوجیە مهم نییە دوایەکە ئەوە گرنگە کە ئەمانە بن بەچی ئەها ئەگەر ئێریترۆبلاست بێ ئێریترۆسایت مێگاکارۆبلاست بێ پلەیتلت بەیزۆفیل ئیۆزینۆفیل مۆنۆسایت نیوترۆفیل ئەمانە هەر هەمووی مۆزۆعی مایلۆیدە ئەگەر لەم لاکێشە سەوزەیە بێت ئەوە مۆزوعەکە ئەکیوت مایلۆید لوکیمیایە ئەگەر بینە ئەم خشتە مۆرەوە ئەوەتە تۆزێک زیاتر مەچوەر بوون و ئەمە کرۆنیک مایلۆید لوکیمیایە ئێستا وەرە بۆ لیمفۆید کە یەکەم ڤیدیۆ ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیا باسەکەین جا ئێستا ئەگەر دیقەتی وشەکە بی من ئەڵێم ئەکیوت لیمفۆبلاستیک کەواتە خانەکان لیمفۆبلاستن گەورن هێشتا مەچوەر نەبن تا بۆ بچووک بوونەوە بەڵام کاتێک ئەڵێم کرۆنیک ئەڵێم کرۆنیک لیمفۆسیتیک نەک لیمفۆبلاست ئەها جوان دیقەتی کەلیمەکان بە جوان دیقەتی هەموو شتێ بە جۆ نەشتاکە تێگەیت اینجا ئەم لیمفۆید پرۆژێنتەرە پرۆبی سێڵمان هەیە پرۆتی سێڵمان هەیە ئەمە بێت بە پریبی سێڵ پریتی سێڵ و دوایەکە ماتوریشنەکەن بە بیسێڵ و تی سێڵ ئەگەر ئالێرەیە بگیرێن ئالێرەیە لە سۆزەکە ئەوە کیوتە لێرا بگیرن لێرە خانەکان زۆر بن مەچۆر بن ئەوە کرۆنیکە ئەمەشمان هەیە ناچارکیلە سێڵ هەر جۆرێکی لیمفۆیدە زۆر گرنگی پێمەیە ئێستا ئەمە تۆ تێگەشتی لەوەی کە چۆن هێماتۆپۆیتس باسەین ڕۆیە وەلو خۆی دۆزێک لەوە دیتەلترەکە ئەگەر بستنە و دیتەلی هێماتۆپۆیتسۆ مەسەن گرۆت فاکتۆریایە چۆن خانەکان بەم شازە ئەڕۆنە خوارەوە چۆن ئەم سیگناڵە ئەڕوات هەتا ئەگەر تۆ نمونەی دوی نابێت نمونەی ئێریترۆپۆیتس چۆنی ئەم ئێریترۆسەتە بە مەرحەلە ڕۆیت بەڵام لێرە تەنها ئۆڤەرویوەکە نامێت بچمە دیتەڵ ئێستا مابینە سەر نەخۆشیەکانی لیمفۆید نیۆپلازم ئەگەر دیقەت بی چیمان هەیە ئەوە تا لیمفۆید نیۆپلازم تاوان پێشێک بەسەر مۆزۆی مثلا ئەکیوت
لیمفۆبلاستیک لوکیمیا یان لیمفۆما باجرێ لە هەنێک گوشە هەیە تێبین ترمینۆلۆژی پێشەوە یەک ناچمە سەر ئەمووی کە ئەمانە هەمووی بخوێنمەوە لەبەر خاتری کاتەکە خۆت هەمی خوێنەوە جوان لی تێگەن ئێستا گە دیقەت بی definition و classification کاتێک کە تۆ ئەڵەی لوکیمیا مەبەستت چییە ئەوەیە کە خانەکان بسن ناو بڵەدەوە کاتێک کە تۆ ئەڵەی لیمفۆما ئەوە عینی ماسێکە و لە ناو تیشوەکە بۆنە لیمفنۆدە شتێکە ئەمە خۆی وایە کەم جار پێناسەکراوە لوکیمیا ئەوەیە لە بڵدایە لیمفۆما ئەوەیە کە لە تیشوایە ئەمە هەڵێ originally these terms were attached to what were considered distinct entities بەس شەرت نییە بێت چونکە هەیە جارەکرێ لیمفۆما بێت بەڵام دوێکە پرۆگرێسکە بۆ لوکیمیا واتە خانەکە لە تیشوەکە بێت دوێکە بێتە ناو خوێن لیمفۆماکە بێتە لوکیمیا یان لوکیماکە بێتە لیمفۆما ئەوە شتەکان تێکەڵاو بن ئێتە تۆ ئەگە بتەوێ لەسەر ئاستی لیمفۆیدەکان WHO کلاسیفیکیشنی کردووە تۆ B سێڵت هەیە تۆ T سێڵت هەیە اینجا T سێڵەکەت پریکێرسەرە ئەوە BALL باشە ئەگەر پێریفڕ بێت ئەوە کرۆنیک لیمفۆستیک لوکیمیا و هەموو جۆرەکانی لوکیمیا و لیمفما بێکەوە تەمان کەمە ئەڵێ نیۆپلازم هەردوو لوکیمیا و لیمفما شەگرێتەوە تەمان of course لێکچەری لوکیمیا بەجێ باسەکەین لێکچەری لیمفۆماش بەجێ باسەکەین حتا خۆی هەر لە هێماتۆلۆژیا بۆ شێوازەیە ئێستا ئەگەر دیخەبی تۆ ئەم خشتەیە هەموو لوکیمیا و لیمفۆماشی گرتووەتە خۆی بەڵام من بەس تەنها جارە گرنگی بە لوکیماکانین کەواتەمەش TLمان هەیە و مۆزۆی پێریفرال تی سێلیش تەنها تی سێل پرۆم لیمفۆستیک لوکیمیا باسەکەین ئۆکەی با بەردەوام بین هەدر هۆچکین لیمفۆمان هەیە کلاسیکل تایپ یا نۆدیڵەرمان هەیە نن هۆچکین لیمفۆمان هەیە ئەمانە هەر هەمی وردەکاریمان هەیە ئەم خشتەش بڕای من خشتێکی زۆر جوانەکو و داغڵبوون بابەتەکە بەڵام تو ئاوا لەبەری مەکە لە ناو نەخۆشەکانش لەبەرکە ئەمە زێن کوچی ئەم خشتە ئەم خشتە کوایە کە دو تاڵ لەبێت تۆ بیت بی ترمینۆلۆژی بخوێنی ترمینۆلۆژی مەخوێنە لە ناو بابەتەکان خوێنە خۆی فێ ترمینۆلۆژی بیت ئەمەش تۆ چۆنی خانەکان ناسیتەوە بە مارکەرەکانە بە کلەستەر دیفرەنشیشنەکانە ئەگەر تۆ CD1 3 4 5 8 ئەمانە مارکەرن بۆ تیسێڵ باشە بیسێلیش 10 19 20 21 23 70 ئەو دەگە باسی چەکەین پاکس 5 هەنشتمان هەیە یا بوونە TDT ئەمانە هەمووی مارکەری بیسێڵن جار لێرە ئاوا بووم لەبەر مەکە لە نەخۆشەکانی خۆیانە خۆت ئەو مارکانە فێرەبیت ئێستا دیقەتی من زۆر کاتم بەوەنەیە ئەمە شتێکی زۆر جوانە بی سێڵ نیۆپلازم تی سێڵ نیۆپلازم بۆ نمارە و بی سێڵ چۆن گەشەکات مەسەن بۆم لە تۆ سەرتا گۆڕێ بۆم بی سێڵە دوای کا گۆڕێ بەم بی سێڵە هەوردوودە ئەمە پریکێرسەرە ئەمەتە لێرە تۆزێک مەچورێشنی کردووە کە مەچورێشنی کردووە ئەچێتە ناو لیمفنۆدە و لە لیمفنۆدا تەبەن ئەگەدا بە لێرە ئەمە تەبەن پری بی سێڵە پری بی سێڵ ئەمە لێرە نایڤەکە پێویستەکە ئەنتیجینێکی پیشان بدرێت اینجا تاڵ مەچورە بێت تەبەن of course ئەنتیجین لە کووا پیشانێدرێت لە لیمفنۆدا ئێترمە لێرە ئەبێ گۆڕێ بۆ جێنرال سنتەر لە جێنرال سنتەرەکە گۆڕە شتە ناو مانتڵ زۆنەوە ئینجاتر لێرە ئەکتیڤیت بێ ئەکرێ بێتە پلازما سێڵ و بێتەوە بۆ ئێرا مولتیپل مایلۆما لە ناو بۆنایە زیاتر باشەوە لە دەرسی خۆیان مولتی مایلۆما شرحمان کردووە ئەمە گەری قەبی پلازم سەڵەکە یەکەم جار ناو یەکەم جار بی سەڵەکە ناو لیمفنۆدۆ اینجا ئاگەرت بۆ مارۆ پلازم سەڵەکە ئێستا گەری قەتبی ئەگەر بە عام باسی نیۆپلازم بکەین واتە هەردوو لوکیمیا لیمفۆما لەم ڕۆستا تێگەڵکەین لەم ئاستەیە بێت acute ینی of course B acute lymphoblastic leukemia لیمفۆما لێرە بێت زیاتر کرۆنیکە یان small lymphocytic لیمفۆما کە ینی یەکسانە بە ئەو کرۆنیک لیمفۆستیک لوکیمیایە واتە ئەم لیمفۆمایە ینی بە کوردەکەی ئەم لوکیمیایە بەرامبەرەکەی لە تیشوەکانە پێوترێ small lymphocytic لیمفۆما ئەمە دوو یەکشتە ئەو دەگا خۆشان تێگەن لە بابەتە ئەگەر لیمفۆماکە ماسکەین لە لیمفنۆدا ئێرا بێت مانتل سێل لیمفۆما لێرا بێت فۆلیکولەر لیمفۆما برکت لیمفۆما دیفیوز لارج بی سێل لیمفۆما کە ئەو پرسێکی لاتۆ لە پێپەرە لە پێپەری خولیەکەمە هۆچکین لیمفۆما یا بۆن تۆ لێرا مارجینال زۆنت هەیە دیفیوز لارج بی سێل لیمفۆما مارجینال زۆن لیمفۆما سمۆل لیمفۆستیک لیمفۆما کرۆنیک لیمفۆستیک لوکیمیا اینجا گە بۆن تۆ تی سێل باسکەی تی سێل دەتر لە تایمەسایە ئەوە ئێستا باسەکەین لە پریکێرسەکانە بێت پریکانی تی ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیا ئەمە شتێکی تیا تایبەت باسەکەین مۆزۆی تایمەس اینجا گە بچێ بۆ لیمفنۆد پریفرال تی سێل لیمفۆمان هەیە ئەمە ڕسمێکی زۆر جوانە حالیەن بەس تەنها ئینترۆدەکشنم یاوە با دەستکەین بە بابەتەکەمان یەڵا ئەکیوت لیمفۆبلاستیک لوکیمیا و لیمفۆما تۆ لە وشەی لوکیمیا و لیمفۆماکە تێگەشت باش وتمان ئەکیوت یعنی خانەکان ئیمەچۆرن
طبعا كأوف كورس immature بيت صفتي ماتشوريتيانية أم خانة توانا إيمونيتيانية جيجلوا كخانة إيمونيتيانية يعني صفتي إيمونيتيانية أو هيج أو لعبة أم خانة أبنورمالي زوربن لبون مارو زوربن مجالي دروزبني خانة ترناين واتبون مارو ناتواني خانة دروسكا أما نقربال قبل خانة أم خانش بإيشن إنجا أسنا خوينوا لنا خوينا أسنا وشانكانوا يك وص أيدو سكن وصاق زو خطرة كذا قد قد Acute Lymphoblastic Leukemia يا لينفوما أمانة النيوبلازم composed of immature B cell كبري B يعني or T pre T cell which are referred to as lymphoblast طبعا of course تو نابي بلاست سيلا كانت لنا خوينا هبت ولا peripheral blood smear يعني PBS اگر تو بلاست سيل بيني يكسر فلاك زور خطره اینجا لصاهش تا پنجی acute lymphoblastic leukemia جوری بیا لکاتێکە کەمترە لە 15 کە تیە اینجا جوری بیەکە زیاتر لە مناڵە ڕۆیە بۆشی مناڵە چونکە ئاتەن سەرەتا لە مناڵە چی 1 ساڵ تا 2 ساڵ تا 3 ساڵ دروستە بێت ینی humoral immunity مۆزۆی بیسەڵ لە کاتێکا تیسەڵ زیاتر مۆزۆی تایمەسە و بەرەو ینی تەمەنی ینی پێگەشتن زیاتر تیسەڵەکە تێ اینجا لێس کۆمۆنتیەکە كذا لها لأدولسن ميل as ثايميك لينفوما او دوكا باسي موضوعي ميل و فيميل شكل كا فيميل باشتر ريسبونسي هي موضوعي شارع سر معنا موضوعي ثايميك لينفوما لمورغرا ام ثايمسا مهمه دوكا بو موضوعي clinical manifestation there is however اوش مان هيك توسا رنقبلي بي سلمنا الروايا و تي سيلج لا غويا روايا اكريب عكس جروبا طبعا هيك هي با اوش باسكم كا تو بي سيل اتن لوكيميك بيكتشري هي يعني شي لوكيميك بيكتشر واتلنا خوينايا لكاتيكا تي سيل لوكيميك بيكتشري نيه خوي باوتر وياك اما solid tumor اقرب عكس ربع there is however considerable overlap ربع clinical behavior BLL و TLL بولنا اسمه تم BLL ذاتر لوكيميا هلا uncommonly اقرب present as a mass لسكينوبونا ولكاتك شاوت من كتيسل ذات solid اقرب present with to evolve as a leukemic picture يعني بعكس شو همانه بوتو هرگيز بكلينيكال picture قرمه كبيسله يعني سلا چونك اوي كتو علي بيسل زوروايا اكري اكسجبت اوي كتولي تيسل ذات سوليد ماسا اكري لوكيميك بيكتشر شبت برحال اترمال because of their morphologic and clinical similarities the various forms of ALL are discussed here together طبعا اللي بيكش تكان زولك جد اللي باسنا كين طبعا السباسكين چون تو تيو بي جاكيت ولا اكثر ALL is the most common cancer of children او مهمه وقصات شكو acute لمنا رويا كرونيك زياتر 8 جوريا approximately 2500 كيس لليونايتد ستيتس داخل خرسانه زياتر ل 5 سال كم ترن انجاله سيجر لكوكيجن زورترن وقل افريكان امريكان كان ان زياترن ل كور وقل كيتش انجا هسبانيك اواني كهاتون بو امريكان نظام زورترين توشي مابن اتر بي ال بيك in incidence about AG say it perhaps because جماري normal bone marrow previous لكان is greatest very early in life how تملنا الله زتر بيس لكان نقوله ده لبون marrow زوربن إنجا similarly peak incidence TLL in adolescents بوش يشكو AG كثايمس reaches maximum size ولوده ده سكابة involution هات يكن لوكا اشتكان بوشي لكان ما كتر باش pathogenesis طبعا تو اسحانك وهمون خوشي كتبات سكن كم جار introduction دوكا pathogenesis دوكا clinical picture وازلم خشتبين ام خشتا او انا جوانا خشتا لازم تنجوان وصفي كم او انا جوانا معلوماتي زودتيا بس اما تو كاتي وروسري كاتي كتو لوكيميا طال كردوا ليمفوماش طال كردوا اما تنها بوشي الصماريه بو جار ضربي شي لبا اتران قد يقبي سيلف اوريجينال بيله جين تايب بيله وكلينيكال بيكتشرز بيله وير موضوع pathogenesis اسا قد يقبي many of the chromosomal aberrations seen in ALL dysregulate the expression and function of transcription factor required for normal B and T cell development يعني او regulatory factorana او transcription factorani ka regulationi am development kan awana mutate kan كmutate يانكر چیه kan او خاناني ك ليريان واتا precursor و immature بيان بگورن بو mature على arrestable واتا ناجرن او مشكله كيه كوزيتان قد يقبي most TALL have mutation لا notch signaling موضوع notch signaling هنا أول chapter كباسمان كده زوج كرينيا أما جينيا كا essential for T cell development لقاتك B cell have mutation affecting genes وكو PAX-PNG TCF3 ETV6 RUNX1 أو أنا راسي زوج كرينيا بس تنها PAX-PNG مبزانا
all of which are required for proper differentiation of early hematopoietic precursor. أنا مهمة precursor كان. By disturbing the expression and function of a master regulatory factor أنا كتو mutation ديارويا تشيرويا. These mutations promote maturation arrest and increased cell renewal, stem cell-like phenotype كويش يكل صفات عن cancer. كستيم سيل لايك بروبرتي هي كدايم خوي تازه كاتو ولا immature اواسط خوي تازه كاتو لي immature اواسط خوي تازه كاتو او اب نورمالي خلقان زيابن either similar themes are relevant in the genesis of AML طبعا of course ام شكلش كلا الليمفوبلاستا همانا كناغوري بو ليمفوسايت لا مايلوديش همانا او دك باسي مايلوديش كني either تو جيجل ويك تو باسيم ستيب اوكر of course cancer هشت حالماكي هي كلا تشادر حدا باسان كردوا اكريل mutation للجينيتي شروبات كاته in keeping with the multi-step origin of cancer كلا تشادر حدا باسان كردوا mutation in transcription factor genes are not sufficient to produce ALL to cancer أوني كيك جين روبا ويلا cancer the identity of other driver mutation ها بيتنا موضوع driver mutation is incomplete نزن راوا بمتنها أوي aberrations that promote cell growth وكو mutation increase tyrosine kinase activity كا والراز ها بيتنا ما راز signaling وانا are commonly present كمانا proliferation خانة برو بيرشبن إذا emergent data from deep sequencing همو ALL genome suggests that fewer than the mutation are sufficient to produce full-blown ALL كهذا كم تر لدى mutation أكيد ALL لكي تاود بدروس كات كاتا hence compared to solid tumors ALL is genetically simple طبعا of course leukemia كناو خوينا لبري كsolid tumor نيا بيوسي بميوتيشني زور نيا لكاتا كsolid tumor بيوسي كا angiogenesis كا بيوسي بinvasion بيوسي بنازانم بميتاستاس بيوسي بفلان في سارة ALL genetically simple لكم تلا دجين mutation كات إشي خويكات. إذا approximately النصانوي ALL have numerical or structural chromosomal change. كم خانة لروي كروموسوم تيكاتن. إذا يا hyperploidia كأما good prognosis يا hyperploidia كما خراب ترى. يعني bad prognosis. Simply hyperploidia أم خاني كانسر أجر hyperploidia به جماري كروموسوم لخانة كات شلوشة. أجر لا تشلوشة زاتر بو لپنجاه الكروموسوم تبعه ما هايبربلويديا طبعا بوشي اما جود بروجنوسا لبريك اگر خانه كروموسومي برز بيت كيشي ميتابوليك ديستربانسي بدرس بيت خانه كانسركه و تقريبا زياتر معارضه بك توشي ابوبتوزيس به بلام هايبربلويدي توزيق مشكلتك كتو كروموسوم كم تربيت باشا اذا تناقم بوشي كروموسوم تربيت توشي ميتابوليك امبالانس تربي وقلبي كتو كروموسوم كم تربيت كم تتوشي ويت برحال اذا and the variety of balanced chromosome translocation are also seen طبعا جيجل بك جمالي كروموسوم زياو كمكات translocation لبيني هنا كان رويات لبيني قاشكاني كروموسوم بكروموسوم كتير كولا chapter حاول باسمان كردوا إذا changes in chromosome number are of uncertain pathogenic significance ها قلتم نازن ري pathogenic significance چیه بلام بوچی گرینگه با prognosis مهمه ها قلت بیاموتی نازنم بوچی جوانی اگر زیاو کا good prognosis اگر کم کا bad prognosis بلام ترویه که important because they frequently correlate with the immunophenotype and sometimes prognosis. For example, hyperploidy are seen only in BLL and are associated with better and worse prognosis. And hyperploidy better, hyperploidy worse respectively. إنجا جيجلوا نقبس prognosis دياركا بلكو جوريتي أي اللاقاش مبودركات كمن بزنم hyperploidy هي أو أزم كبيسلا نكتي سيل. In addition, BALL and TLL are associated with completely different set of translocation. Thus, while morphologically identical, they are genetically quite distinct. بقران أن كتبه ونجوان قصة أريش أعرف بخيرته. تو T cell, legal B cell, باشا lymphoblastic نازم lymphocyte به زور ليكشن. lymphocyte كان جناكرنو أجر بتشاو سيران كيت. بلام لروي ماركرو لروي جينيتيكو زوزو فرقان هي كاتو while morphologically identical they are genetically quite distinct جس اللي رباسي تشي بوكا لرباسي morphology بوكات راسي من يك خشتم بتشات جي بي دروس كردوها عم خشتا أوندة جوانا أوندة معلوماتي نزيكينية أجر بلن بشي بيست بوسي لا بربز معلومات لم خشتا هي أجر أتوامبلم مبالغة من كردوها جواب من عام خشتا قوري كم خشتا وبتيك شو استقم تيك شو سوري جماعات
ئەی دەقە بەسە بەبدەن چاشیکەمە ئەی دەقە بۆسن با تۆزێک گەوری کەم بۆی کە بیخوێنەوە جیاوازەکان بزانین لە بینی acute lymphoblastic leukemia و لەکسەر ڕاستەخۆ با لەگەڵیشە acute myeloid leukemiaش هەنێک جیاوازی هەیە راوکو introduction بدان بم کاتێک ئێمە ئەڵێن ALL وتمان ئێمە دوو جۆرە یان BALL یان TALL جا ئێستا جیاوازی لەبین ئەو دواناکەین اینجا AML لەگەڵ ALL لە ڕووی چۆلێک جیاوازن پێشە مشتێ age distribution ALL لە منەڵە پیک لە 2 بۆ 5 ساڵ و ئێڵ دەرەڵی ئەگەر ڕووبە لە 5 ساڵە بەڵام ئەمە acute myeloid leukemia predominantly adultە ئەمان دەتە مناڵن cell size small to medium to large blast کاتەسە من تێ ئەگەم لەوەی کە مایلۆید ئەگەر بلاست بێ گەورەترە وەک لە بلاستی لیمفۆبلاست باشە ئەتە نیوکلیۆ فیچەکان راوند نیوکلیس فاین کروماتین inconspicuous nuclei یعنی زۆر نیوکلیۆلایەکە جوان دیار نییە کلیر نییە ئەم irregular nucleus وەکۆم ڕاوند نییە coarse chromatin ئەها فاین نییە prominent nucleoli ئەم نیوکلیۆلایەکەی جوان دیار نییە ئەها سێر کە لە ڕووی پێریفرال سمێرۆ چەند جیاوازن لێکتر سایتۆپلازمی ئەم سکانتە ئەم سایتۆپلازمێکی باشی هەیە اینجا ئەم acute myeloid leukemia هینی هەیە ئاوەڕۆدی هەیە present pathognomonic for AML ئەم ئاوەڕۆدە ئەگەر بڵێم ئەمە لە ئیمتیحاناتۆ دکتۆر ینی ئێستا حالن لە ئیمتیحاناتۆ دکتۆرگا پێ دەناوە ئەوە نەمهمە ئاوەڕۆد ڕێک acute lymphoblastic و مایلۆدی بۆ جاکاتۆ لێرە نیتە لێرە هەتە باش ئێستا گە دیقەتی سایتۆکێمیکال ستین بیت ئێمە شتێکمان هەیە بێتێ پیریۆدیک ئەسید سکیف ریاکشن ئەمە لە هیستۆلۆژیا خوێندومانە کە ئەمە بۆ زانینی هەنێک گلایکۆپرۆتین و میوسین و پۆلیسەکات بە کورتەکەی شەکرت بۆ دیارەکات ئەمە طبعا هەنێک گرانیولت لەناو خانەی لیمفۆبلاستە بۆ دیارەکات کە وەکو بلۆک وەکو گرانیول دەرناکەوێت وەکو بلۆک دەرەکەوێت بلۆک لایک پۆزیتیڤ لە کاتێکە لەما نێگاتیڤ یان گرانیولەر ئەم گرانیولەر نییە وەکو بلۆک دەرەکەوێت اینجا مایلۆپێرۆکسیدیز ئەگەر ئینفلامێشنی خوێندە بێ بەدیتێڵ ئەمە مایلۆپێرۆکسیدیز سیفەتی شەیە سیفەتی فاگۆسەتە کە جەماعەتی مایلۆدا نیوترۆفیل و فاگۆ این ماکرۆفەیجە پۆزیتیڤ لەما نێگاتیڤ ئەمم بۆ بزانە تکایە مایلۆپێرۆکسیدیزم بۆ بزانە سودن بلاکیژەوە هەر مۆزۆی هیستۆلۆژی نامێ بسمەدیتەڵۆ ئەمە نێگاتیڤەوە پۆزیتیڤەوە زۆر گرنگیەمان کشنیە نان سپسیفیک ستریس نێگاتیڤ ئەمە ڤاریبل وەڵی من زۆر ئەم دوانم بڵاو گرنگیە ئەم سودانە و نازانم ئەم هینە بەس تۆ ئەم پاسە بۆ بزانە کە لەما وەکو بلۆگ وایە لەم فاین گرنگرە ئەم MPOە ئەی هاوار مهمە MPOە وەکو ئەم ئاوەڕۆدە مهمە بۆ مۆزۆی ئەم AML و ALL ئێستا بۆ ئیمینۆفینۆتایپ طبعا کێمە ئەڵێن ئیمینۆفینۆتایپ کاتێک کە ئەڵێن فلو سایتۆمەتری ئەم مۆزۆی کلەستەر دیفرنشیشنەکانە ئێستا کە من ئەڵێم بی سێڵ من چۆن بی سێڵ ناسمەوە CD 19 CD 20 22 TDT بەس TDT لەمی شاهەیە بۆیە بەدوێ ئەوانەیە بگەڕێکە الجواز سبونه CD2 CD3 لما BLL نيتا حتى خوي ك هاتو ديفيوز لاج بيسل لينفوما الامتحانا ايوت ماركركاني تشيا اي لوريك بي سيلا ها ديفيوز لاج بي سيل كاتن نوزدو بيستي بابو باشا علي بوزيتيف بودوانا انجا حتى قد يقد بي تو هنيك شد هي هني ماركر لسر بريكيرسركاني خانيك شتيكا بس دويكا كما تشوربت كوملاشتيكي ترى اسبون نتو كاتي قلي تي سيل عفو سوري كاتێککە تۆ ئەڵێ تی سێڵ ئەگەر پریکێرسەر واتە ئەکیوت لیمفۆسیتیک لیوکێمیا بێت CD2 سەیە دیوەڵام ئەگەر مەچوور بێت 5 و 8 و ئەها کاتێککە مەچوور بێت مارکەرەکانە گۆڕێت ئێستا ئەها گەری قەبی بۆ مایلۆید مارکەرەکان ئەها MPO نێگەتیڤە ئەها MPO پۆزیتیڤە لە AML ئەها CD13 و CD33 لەمانە پۆزیتیڤە لێرە ئەم TDD نێگەتیڤە 19 نێگەتیڤە ها سێکە تکایە ئەم ئیمینۆفینۆتایپە بەڕاستی بۆ ALL مهمە ئێستا باسەکەین بۆ AMLش دەرسی داهاتوو چینەوە بەتەکانەوە بەزرا من تەنها وەکوتم ڤیدیۆ یەکەم تۆزە قورسە باش موضوع presentation او دقیقه باسکن CNS involvement mediastinal کلمه mediastinal موضوع که ثایمسه T cell بس تنها TLL ام mediastinal ماسه هي skin involvement لقل گم hypertrophy ل acute leukemia لجوری lymphoblast زور نیمانه زیاتر ل AML ها more common skin involvement باشه گم hypertrophy present بتابعی لجوری M4 و M5 او دو کاش نصر او دانه جرب لمکه
طبعا لابوراتوري ودوست باسكين كا وايت بلس كاونت فاريبل دي اي سيد نيه لرا براملرياتو مور كومون بتعبدي الام سي ابوننا اینجا سيتوجينيتيك هايبربلويديا هاوتمان بو موضوع بي سي ال ابوننا بي سي ار اي بي ال يا ترانسلوكيشني 15 بو حف هجدو بسيك لمعنى نيتا لمعنى هاتا بيجورا كان لإيميل باسكين بلامكا اتنا موضوع فيلادلفيا كروموزوم بوزيتيف ال ليرا نوت تيبيكال ليرا هايبربلويدي باشتر لمنالا جود بروجنوسيس ليرا ليس سيغنيفيكانت موضوع بروجنوسيس منال باشتر استجابه هي بو علاج جورا كمتر هيتي او لإيميلا حر لهردو خرابة تقريبا treatment response usually good initial response اما variable كده بقولت اترى مش من هي bone marrow fibrosis usually minimal جاي سببين اما هر همي بشو كينو بيشنو شوني خوان اما يشي بلو خوشني كمن خوم زور كيف مبيت براسي خشتيكي زور جوانبو من خوم زور بدلا حتى وكوناش نسوي فيديو كانت نادن عشان بقود امينه ام خشتيا اسا اقل قد بي لللوكيميك برزنتيشنا وتما خانكاني ليمفوبلاست لبونورازيا وقت قالت marrow is hypercellular and packed with lymphoblast which replace normal marrow element ناتواني خانة دروسكا بوش إلا clinical feature كاني ALL چيا pancytopenia يعني نا red blood دروسبت نا white blood cell چاك دروسبت نا platelet دروسبت اتر لميديا استانات هاي مسا اوكيول لسا پانجا بو حفتاي TL هاو قو بيموتي تكايا ثايمس تكايا ميديا استانم بس لبابي TL لابزانا which are also more likely than BLL to be associated with lymphadenopathy and splenomegaly. إن جاء قد بي TLL زياتر lymphadenopathy و splenomegaly لغلا وغلا BLL. باش بس خوي BLLش هيتي. باش in both ALL and TLL the tumor cells have scant basophilic ها قد بي هردو سلكان cheap يلا بس تخيل قبصة مش كنت يكشوا على شيء على thymic mass oculus punjab ولا صحافتي TLL which are also more likely than BLL to be associated طبعا هم زانين BLL كالليمفادينوباثي و splenomegaly زوترا بس نا TLL وتمات أكيد كمان وقلت بالراوشته إذا أمانة scant basophilic cytoplasm أهاوتم لا AML basophilic يعني نعرفوا cytoplasm كي scantنيا زوترا هرك أخشتيا أمانة هم باسكاتو باش أبي خينو زكاة فيرونين إذا nuclei somewhat larger than those of small lymphocytes أقل يقابل blast دايم خانة هانجورتن lymphocytes. The nuclear chromatin is delicate and finely stippled. Nuclei are usually small and often demarcated by a rim of condensed chromatin. بكل هيك جوان ديارنيا. Nuclear membrane is often deeply divided, imparting a convoluted appearance. ما بس أو رسمت بوكا كاتون شوين دركت. راسي سيقنا كم زوجين بومتحان وشت. أو بيتلي اشتكام زاني. As with other rapidly growing lymphoid tumor, interspersed macrophage ingesting apoptotic tumor cell may impart a starry sky appearance. موضوع starry sky appearance كله لبابتي لوكيميا لبري مكا. لبابتي الليمفوما بتبتي لبركة الليمفوما بس يوين كشونشوني كماكروفيج كapoptotic tumor cell كان قطيات شكل شيء شاني بيا كبيتر starry sky appearance. وزمان ليش تياتي لرا رسمة كانت خوابزان تياتي أو ده بركة الليمفوما موضوع starry sky appearance. أولواتي خواب ساكن. إتكادي قلبي because of their different response to chemotherapy ALL must be distinguished from AML. جوازي كنا كاس لو خشتا باسم كر. Aneoplasm of immature myeloid cell can cause identical sign and symptom. It compared with myeloblast, lymphoblast is ranchia. أجر كاتي كبرار دكين ب myeloblast. Lymphoblast have more condensed chromatin, less conspicuous nucleoli. جوان درناكيرت smaller amount of cytoplasm. granuli ثانية. چند جوان راشي كردوا. However, these morphologic distinctions are not absolute, and definitive diagnosis relies on stain performed with antibody specific bo B cell و T cell antigen موضوع يويكتو أبي بيو سي. قدي قد بي ليرا قدي قد بي intracellular TDT أما positive, CD بسودو positive, CD نوزده positive, CD positive. اسمن أجلرا أما كم برسيار. بلهم أم نموني كلرا يعوتي. أم لوكيميا أم أيلالا. جوري بيان جوري تيا تو إكسراست خوري جوري تياو من يجزر بيكي بيانم. بوشي شونك بي سلا لبري بسودو نوزده ده باشا. كاتجري قد بي histochemical stain are also helpful. In that, in contrast to myeloblast, lymphoblast are myeloperoxidase negative. High lymphoblast MPO negative. Hinja often contain periodic acid skip positive cytoplasmic material.
ئەمە هەر هەمووی ئالۆ خشتە باسمان کردووە اینجا هەبوو مامەتی خۆشتەها مۆزۆی بیوسی هاڵەیە لە خیراڵی لە خیراڵەیە lymphoblast represented by the red dots express MTDT and the B cell marker 22 اینجا هەمان سێڵ پۆزیتیڤە بۆ 2 دانەمارکێتر 19 کە کاتەمە پری lymphoblastە کاتەمە پێوتێ BLL تا ئەوەش پرسیاری هەنگامان جوابایەوە ئەتر مۆزۆی چیمان هێدوایەوە immunophenotype باش immunostaining for terminal deoxynucleotide transferase TDL a specialized DNA polymerase that is expressed only in pre-B and pre-T lymphoblast ئەمە بەس تەنها لە ئیممەچوەرەکانە هەمانە is positive in more than لە 95 کەسەکان باشە ئەتر BLL are arrested at various stages of pre-B cell development which correlate with the expression of certain protein بۆنە ئەگەر lymphoblastەکە usually express pan B cell marker CD19 and the transcription factor PAX5 هاگو پێمەتی PAX5 کەشم بۆ لە بەرکاتچکەوە یەکێکە لە مارکەرەکانی B cell as well as CD10 کەواتە تۆ ئەمانە ئەگەر وتی مارکەرەکانی پری B cell بژمێرە ئەڵێ 19 ئەڵێ 22 ئەڵێ 10 ئەڵێ PAX5 بۆ نمونە in a very immature B cell CD10 is negative ئەگەر زۆر immature بێ ئەمان نییە alternatively more mature late BALL express CD10 CD19 and CD20 and cytoplasmic IgM heavy chain mu chain مان هەیە ئەهاگەری خەبی بە کوردەکەڵێ لە بە پێی ستەیجەکانە لە سەرەتایە ئەگەر زۆر immature بێت دەت نییە تۆزە بەرمەچوری بڕوا دەت هەیە ئەنجها similarly لە TLL کە ئەڕێست دەکرێت لە various stage pre-T cell development مەسەڵەن ئەگەر تۆ بوون pre-T cell development 3 stage بێ 1 2 3 لەم سێجا شتێک پۆزیتیڤ مارکەرێک شتێک نێگەتیڤە لێرە شتەکەی تریش پۆزیتیڤ بێت لێرە گە شتێکی تر نێگەتیڤ بێت لێرە نێگەتیڤ بێت لێرە پۆزیتیڤ بێت تێگەن لەوە واتە بە پێی ستیج وردە لە شتەکان پۆزیتیڤ بن نەک ئەوەی کە تۆ لە هەموو ستێجەکانە هەموو شتێکت پۆزیتیڤ بێت ئەتەگەری خەبی in most cases the cells are positive for CD1 CD2 CD5 and CD8 the more immature tumors are usually negative for surface CD3 or CD4 or CD8 لكاتيكا late pre-T cell tumors are positive for these markers كوتا حتى وكوها برو زياتر maturation بروا برو late pre-T cell نك pre يعني عفو early اگر تو تقبيتو دوجور pre-T cell هي early هي early لقل later بلام هر كان هر immature باشا بس ويا ليتك تۆزێک زیاتر مەچوەر بووە CD3 پیشانەیە CD4 پیشانەیە CD8 پیشانەیە ئەمانە هەمووی مارکەرەکان بەس تەنها ئەوێ ئەو تۆ ئەوە تێبگەینێکە مارکەرەکان زۆرن بە پێی ستەیجی ئیممەچوریتیەکە ئەگۆڕێت کەمتر ئیممەچوەرە شتێکت نێگەتیڤە تۆزێک بەرەو مەچوری ڕوا بەسشت هەر ئیممەچوەرە بەس تۆزە بەرەو مەچوریترە ڕوا شتێک پۆزیتیڤە هێدەم لەو تێکەشت بن موضوعی کلینیکال فیچر بەڕاستی من لێرە نامێت زۆر بچم سەر موضوعی کلینیکال فیچر چونکە من هەر تەبیەتی خۆم وای نامێت زۆر پاتۆلۆژی باس بکەم چونکە نەچمەتە خەستەخانە بەڵام ئەمە من خۆم لێرەیە شتێکم هێناوە لەسەر موضوعی acute lymphoblastic leukemia کە تۆ چەند شتێکت هەیە لە موضوعی ئەوەی کە چۆن ئەم نەخۆشە پریزنتەکە لە خەستەخانە تۆ یەکسەر ڕاستەخۆ موضوعی بۆن مارۆ فەیلەر ئەوە دەرەجە یەکەم ئەبێگات لێبێت هاوکو پێموتی پان سایتۆپینیا ئەنیمیا ثرۆمبۆسیتۆپینیا نیوترۆپینیا ئیترێگەر تۆ ئەوانت کەم بێ چییە fatigue and weakness پەیلەر shortness of breath یاگە بۆنە نیوترۆپینیا بێت recurrent infection بۆ نمونە fever یا بۆنە poor wound healing ئەگەر ثرۆمبۆسیتۆپینیا بێت ئەگەر تۆ تەمەنەچین سەر بابەتانەشکە لابەتی هێماتۆلۆژیا بلیدین زۆدەرەکان یا بۆنە موضوعی ثرۆمبۆفیلیاکان ئێستا لێرە ئەمە ثرۆمبۆسیتۆپینیایە موضوعی بلیدینگە پیتیکیا ئیکیمۆسس ئیزی بروزینگ بلیدینگەم باشن خۆم نەخۆشمان هەبووە نەخۆشی کانسەر و بەتایبەتی ALLیش ئەمانە هەمووی بینیوتایە باشە ئێتر ئەمەشمان هەیە لیمفادینۆپاتی ئەو بکومە زیاتر لە TLL هەمانە وەکو پێمەتن لە ساڵ 50 بۆ 60 پێشنەکان هەمانە هێپاتۆمێگەلی زیاتر ئەمەشمان هەیە لە ساڵ 50 بۆ 60 بۆ هەفتای هێنەکان یا سپلێنۆمێگەلی خۆیەک شت هەیە بیزانە بەم لێرە تێبینێک هەیە بوویمێ لە بینی ALL لەگەڵ AML زیاتر حەزەکە بچتە ناو شانەکانەوە لە خوێنەوە مانە تۆسێک هارن زۆر هارن حەزیان لەناو خوێن نییە حەزەکەن خۆیان بکەن بەناو شانەکانە وەکو چۆن فزولن ئاڵای بزانم ئەم لیڤەرە چییە ئابزانم ئەو سپرینە چییە زۆر خوێنەکەن بەناو شتەکانە لە کاتێکە ئەیمێل حەزەکەن زیاتر لەناو خوێنە بمێنەوە هاتکە ئەو جیازن ڕووی کلینیکال مانیفێستیشنەوە بزەین خراپ نییە
ئەترمە هێپاتۆسپلێنۆمێگەڵی ئەمەشمان هەیە it may cause abdominal pain و airley satiety ئێستا تۆڵی باشە بۆچی airley satiety لەبەروی کە لە بینی لیڤەر لە دەستە ڕاستە و سپرین لە دەست چەپە بینەکان چییە ستۆمەکی دەماوە هەردووکی گەورە بێت ستۆمەک دیستەن دەکات بە حاڵ خواردن خۆ فول بوو ئەوەیە airley satiety ها زوو تێرەبی کەسەکە اینجا بون و joint pain لە سابسپێنجی هینە ڕۆیات children بەهۆی leukemic infiltration back pain limb pain ئەترۆکو arthritis دەرەکەوێت skin manifestation وکوتمان skin manifestation rare in ALL دەتر لە هینە هەمان لە AML هەمانە ئیتر كلوروما gum hypertrophy هاوتمان more common in AML ئیتر central nervous system involvement موضوعی هێدەیەک زۆر باواگەدار بە ئیتر ئەشکێ مەسەن بۆن تۆ خانەکانی ALL ئەچنە شۆوە ئەچنە مننجیەکانەوە مننجیس باشە یان ئەچن لەناو برینستێما لەسەر نیوکلەکانی کێنال نێرڤ ئەنیشن بە کورتەکەی ئەم خانە وەکوتم حەزن لە جوڵەیە هەر لە خۆیان نشونە ئەنیشن کاتەها مەسەن هێدێک کە most کۆمۆنە ها کێنال نێرڤ پاڵسی کێنال نێروی مەسەن ئەمە چەنەمە شەشە ئەبدوسن زیابۆنە حوتە facial بۆنە seizure یا بۆنە papilledema اینجا signs of raised increased intracranial pressure اینجا موضوع emergencyش گرنگە ئەنی هەر کاتێ تۆ موضوعی CNS involvement بینی یەکسەر پێستەکە intrathecal chemotherapy دەست پێکەیت اینجا ئەوەی کە T-cell specific manifestation بەڕای من ئەمە مەشتە گرنگە ئەها پێم وتی هەر کاتێک گوتی mediastinal mass یەکسەر بڵێ T-cell لەبێکە B-cell لە تایمەس هەنیە تی باشە تایمەز لەکوێیە تایمەز ڕێک لە میدیەستاینەمایە لەسەر دڵە ئەکرێ لەسەر دڵ بێت کاتە کێشە بۆ چواردەوری خۆی دروستکە حتا ئەگەر تۆ بگەرتۆ بۆ میدیەستاینەم چەند پارچەیەکی ئەناتۆمی لێوا هەیە بۆنە تۆ ئێسۆفەیگەسە هەیە بۆ نمونە یان بۆنە تۆ ترێکیاو هەیە یان بۆ نمونە تۆ سوپیەر ڤێنەکەی ڤاو هەیە بۆیە بەپێی ئەوانە کێشە دروستەکە ئەگەر بۆنە ئێسۆفەیگەس پاڵ پێوە بنێ ئەم تایمەسە ئەم ماسە کە ناو میدیستانەمای ناو تایمەسایە ئەکرێت تووشی دیسفەی جیابیت یان بۆ نەگەر تۆ ترێکیا پاڵ پێوەنێ ئەکرێت تووشی دیزنیابیت هەناسی بۆ نادرێت ئامیان خەتەرە سوپیەر ڤێنەکەی ڤا سندرم ئەگەر تۆ پاڵ بە سوپیەر ڤێنەکەی ڤاوە بنێ ئەو کاتە خۆتەمان خۆتۆ بزانین کە سوپیەر ڤێنەکەی ڤا و ئینفێر ڤێنەکەی ڤا فەرقیان چییە سوپیەر ڤێنەکەی ڤا پێویستی بە پرێژەر نییە هەر بە گراڤیتی خۆی لە مێشکۆکسە دابەزێت بەڵام ئینفێر ڤێنەکەی ڤا پێویستی بە زەختە لە ژێر بۆ سەرەوە جای تۆ کێشەکە لەوەیە کە تۆ ئەگەر پاڵ بنی بە سوپیەر ڤێنەکەی ڤاوە ڤینەزریتێر نایەتەوە بۆ ناو هارت بۆیە ئەگەڕێتەوە بۆ سەرەوە بۆ مێشک و ئەوانە ئەگەر تۆ کۆرسی سوپیەر ڤێنەکەی ڤا بزانی کە بریکۆسەفالیک جوین نەکەن باشە بریکۆسەفالیک لە internal jugular vein و لە subclavian هاتووە subclavianiش external jugular بۆ هاتووە اینجا internal کاتێک ئەچتە بۆ سەرەوە یا بۆنە external خۆی زیاتر بە باسی internal jugular vein کەین چونکە internal jugular vein لە dural sinusەکانەوە مەسەڵەن superior sagittal sinus inferior sagittal sinus بۆنە transverse بۆنە straight sinus دوێکە sigmoid دوێکە internal jugular vein کاتە گەر تۆ ئەم superior vein کیڤایە خوێنێتەوە ئەکرێ کێشەی هین دروست کات increase intracranial pressure یان بۆنە jugular vein distension یا بۆنە subclavian ئەکرێ بێتە هۆی neck and head swelling یان بێتە هۆی limb swelling ئەمە تقریبا تۆزێک بلوش discolorationش دروستەکە لەسەر سنگ و مولمانە مۆر بێتەوە کەسەکە کاتە ها گەردی قەت بی من چەنش چمەوە دیتێڵەوە can cause superior vena cava syndrome respiratory distress chest pain emergency وەیە کە mediastinal mass can cause airway compromise کاتە avoid sedation و جلە anesthesia لە other TAL featureەکانیشمان هەیە high white blood cell count at the presentation extensive lymphadenopathy male predominance blah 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 ئەمەشمان هەیە کە laboratory investigation white blood cell and hemoglobin platelet peripheral ئەمەشمان هەیە other laboratory findings elevated LDH elevated uric acid hyperuricemia hyperphosphatemia hyperkalemia ئەکرێ ECG change دروستکە ئەمانە مۆزوعی چییە مۆزوعی tumor lysis syndrome ئەوەیە کە خانەکانی ئەمە طبعا لە چاپتەری حەوت باسم کردو کاتێک تۆ خانەکانی تومەر تێگەشکێنی خۆ تومەر سێری شەر خانێکی ئاسایی بووە پێکهاتی ناو خانەی ئاسایی تایە بۆیە ها یوریک ئاسید مۆزوعی DNA hyperkalemia پۆتاسیۆم ئەبێت تۆ ئاگاداری ئەو فایندیانەش بی تکایە بۆ بزانە کۆنستیتوی چانسنیشمان هەیە کە فیڤەر باشە ئەکرێ بۆنە تومەرەکەش دەربادیا بۆ نەخانەکانی مینەتی ئەتر نایت سوێت ویت لۆس ئەنڕێکزیا مەلەیز ئێرەتەبڵەتی بەدەتی لە مناڵە ئەتر مۆزوعی ئیمەرجنسی پرەزنتێشنش چییە مۆزوعی تومەر لایس سندرمە هایپەرکەلیمیا هایپەرورسیمیا سوپیەر ڤێنەکەی ڤا سندرم فڕۆم میدیەستانال تیماس میدیەستانال سێکە چونە باسی کڕۆشتانە CNS leukemia یەکسەر intrathecal therapy severe infection بەهۆی نوتروپینیاوە severe bleeding بەهۆی تhrombocytopeniاوە یان hyperleukocytosis ئەتر من لێرا ئەوەش باس کرد
حەز ناکەم بێم لە کلینیکال فیچرە شتەکان دووبارەکەمە بەس بەخێرا بە کورتی ئەیخوێنەوە. ئیتر although ALL و AML are genetically and immunophenotypically distinct, they are clinically very similar. زۆر لێکەچن ALL و AML بەس تۆزێکیشمان هەیە کە هەنێشت لە AML هەیە و لە ALL کەمترە. تەبەن ئەم خاڵانی کێسە من باسم کرد خۆی ALL بەشێکیشان هەر بۆ AML دووبارە بنەوە بەس وەکو وتم ALL زیاتر سمتمی هەیە چونکە زیاتر ئەسنا ئۆرگانەکانەوە لە کاتێکە AML کەمترە. Either in both the accumulation of neoplastic blast in the bone marrow suppressing normal hematopoiesis by physical crowding يعني بقولكي قربالخي دروس كانوا هناهلن hematopoiesis روبات يا competition about growth factor and other poorly understood mechanism يا بميكانيزمي تكنزان راوا. The common feature can and those more characteristic of ALL are the following: abrupt stormy onset within days to few weeks of the first symptom. يعني بقول تقول لا بركة تركيبت. عشان إتر symptoms related to depression, bone marrow function, إتر anemia, fever, إتر reflecting infection secondary to neutropenia, bleeding بهوي thrombocytopenia. إتر mass effect caused by neoplastic infection which are more common in ALL. هاو كبيموتي ها موضوعي infiltration ل ALL including bone pain بهوي bone marrow expansion infiltration subperiosteum, generalized lymphadenopathy, splenomegaly, hepatomegaly, testicular enlargement. إنجا أن لتي ALL complications related to compression large vessel وكو superior vena cava يعني airway in the mediastinum موضوع تريكيا باشا. Central nervous system manifestation نوكو headache, vomiting and nerve palsy resulting from the meningeal spread. how دم بنا meningeal all of which are also more common in the ALL. حتى قويستان خوتان ويستان زيتر بزان بديتيل وين أعلم منظمي نينجندا زور بجواني أهم classic find كان acute leukemia باسكات pancytopenia bone pain من هي mucocutaneous lesion وتم موضوعي mucocutaneous lesion AM4 AM5 leukemia cutis general hyperplasia برحال ومن هي قد قد بي acute lymphoblastic leukemia lymphadenopathy hepatosplenomegaly mediastinal mass على only in TLL بعض كان دوبارنا كمان حزنان دوباره كمان طبعا وين نزوج دوباره كمان لبريك بتاعك خوي تو زود الراسي يكم زرجو بقري اگر عاوز دوباره كمان طبعا بلاش قصه كم او بالي رنگه تلبسو تينا قالي بوش دوباره كمان اهم مننجل لوكيميا هيديك نوجا فوميتنج موضوع كرينال نيرف بالسي وعشان ها تومر لايز سيندروم ابيتو هوي هايبرفوسفاتيميا هايبوكالسيميا مثلا هايبريدروسيميا هايبركاليميا ها اي سي جي تشينج اريثميا بردوامين اماش خوتان حسري كان اماش اكيوت مايل لوكيميا اما درس ذاتي نسري اماش تقريبا هنشتي خوي هي باسكين باشا بزاك وتم زترماقي هي بموضوع انترافاسكولار بلاد فيسكوستي مثلا اورجان اسكيميا هيديك ديزينس تي اي اي سي في اي مثلا ريتينال هيمورهيج فايبريديما موضوع الفيلر غاز اكسشينج ثرومباي مثلا دي اي سي مايكرو ثرومباي كلوتينج موضوع قويه ما بردامين زول الصراحه بدك شنو بردامين خليكن بروكوتا كان شين 320 pediatric ALL is one of the great success story of oncology with aggressive chemotherapy. About the Sanopenj children with ALL obtain a complete remission and Haftaupenj Boshtapenj are cured. Despite this achievement, however, ALL remains a leading cause of cancer death in children. بداخو لما الله مردين هيو من خزمة يخم برزاكم بأ ALL مردوه. And only the Sanopenj both children adult are cured. كاتا لجوريا كم تجعل سكت. There are several factors associated with a worse prognosis. تشتك prognosis خراب تركات خويك شت هي اگر ALL لبيني دو سال بود صلابت زور باشا اگر لدو سال كم تبت او poor prognosis اگر زيادر adult برو adult بروا او لسانو هر poor prognosis category قلبي age younger than 2 years. It is largely because of strong association of infantile ALL with translocation involving MLL gene كلا infantile زوتر اوش ترويا يابونا هوكايتك worse prognosis وكوشي presentation in adolescence or adulthood. هاو كتم لدو صال كم تربيت يعني لدو صال تربيت and peripheral blood blast count greater than 100,000 which probably reflect a high tumor burden. يعني كتاكو ليوكوسيتكت عفو سوري حتاكو بلاستكت زور تربية 100,000 زور او مبستوي كبردنك زور قرصة لسر يعني نخوشك زور قرصة لسر نخوشك يعني نخوشك قرصة. favorable prognostic markers شيء أواني كزور بلدية ميا أقل بين دوبة صلابات يعني low white cell count ها بعكسي معناه hyperploidy عشان trisomy of chromosome 4 وحدودا إنجا
presence translocation دوانزە بسوویەکە تڵە notably the molecular detection of residual disease after therapy is predictive of a worse outcome in both BLL و TLL and is being used to guide clinical trial. أترمى ليرا كوتاي وتكوانيت باشا دوایش نسر chronic ولا نشسر chronic lymphocytic leukemia دوایش نسر يعني با acute كان بيكو chronic كان بيكو بس بابا كي أم هني خارشكين كوتاي كي نميني كوتاي أم paragraph كوتاي بين ولا زوم مهمني أم paragraph كوتايا أو هي جريني بس من كردو بس بعد باسيكين. although most chromosomal aberration in ALL alter function transcription factor translocation no بسدو كفيلادلفيا بيوترت instead creates a fusion gene that encodes a constitutively BCR-ABL tyrosine kinase. طبعا خوي الذي يتلا chronic myeloleukemia إما أم فيلادلفيا كروموزوم باسكين أو translocation بس ديرش معنا إتر in BALL أم بروتينا طبعا شتيجي زوزو سيرمان هي أم شو زوزر أنتيكيا عليه أم فيوجنا أجر بروتينا كي صود نوت كيلو دالتون دروسكا إيش يكات لكات أجر 200 كيلو دالتون بيت إيش يكتركات جوان تو يعني جوان دقة بيخونوا زان الله شيء عليه BCR-ABL بروتين كصود نوت كيلو دالتونها لسازا greater tyrosine kinase activity هي than O4 كفاوند لكرونيك مايلوديكيميا ككيلو دالتونا ك200 كهذا بكورتيكي اما BCR-ABL فيوجن كترانسلوكيشن نوز بسدوا اجل اي ال بي يعني كيشي بروتينك صونودا وجواز ايشكي بقوتر تايروسين كاين زكي لكاتك اويك الكرونيك مايلوديكيميا لسي ام ال همانا هر BCR-ABL نوبود بسدو يعني ترانسلوكيشن كشي امان 200 كيلو دالتونا فرقي هي إتر تريتمنتي أمتي نوبزدو positive illa with BCR-ABL يعني kinase inhibitor in combination with conventional chemotherapy يعني chemotherapy أسايبة بالنخوشكا ولقالش أم kinase inhibitor بها is highly effective and has greatly improved outcome for this molecular type of BALL in children and adults. It is of interest cryptic rearrangement involving genes encoding tyrosine kinase other than ABL also have been described in يعني BALL particularly in adults يعني أكيد يعني جين تر mutation تر ربع يعني rearrangement ربع كحقيقة بالتيروسين كاينزو بلام جيجلا ABL وعتد جين تريبت مثلا بنا يعني translocation تريبت باشا and these two may be therapeutic target أكيد أم جورانش هر therapeutic target بس بلام هيك كشمان هي سبعة وكيش باسكا the outlook for adults with ALL لكن targetable molecular lesion remains more guarded كشكل وياك adult كمتر targetي هي وعتبر كورتكي وبكورديكي علاجي كمتره in part because of difference in the molecular pathogenesis of adult to childhood ALL يعني ALL لم نلا فرقي هي وقل adultها لم نلا بعشتره adultها خابتره and also because older adults cannot tolerate the intensive chemotherapy regimen that are curative in children زد نتوان تعاملي يقولون تحملي أو كيموثيرابي كان من الباشر تحملي هي dramatic responses in BL have been achieved with chimeric antigen receptor T cell directed against the B cell antigen أو موضوع كارتي كيا كارتي ك اللي هنا بس ما كلا شابتري حوتا أو كمانوت كلناو تحقيقة إما خانيكي تايبة دروسكين دسكاري يقولي engineering دسكارينكين جيناتي دسكارينكين بس ما high cost زوجرانا and with associated toxicity that have sometimes proved fatal كاكريز زور كيش دروس كاتو لشابتري خويا بس من كردو هم بيرتي بولا acute lymphoblastic leukemia ليمفوما كي جار دين بو بابتي الليمفوما أما جار بس بابتي ليوكيميا بو introduction بو هي ودارم إستفادة لكربت هي ودارم زوج شامبينا شوبت برحال ليش تنصاغبت دوی ما بتريشن سر acute myeloid leukemia هي ودارم حقن بيابت شامانن برزن